دا انشاءاللە. باش بوو کوڕم لە خوای بەزیاد بیتن. الحمدللە بەس دایە شتەکی گرینگ هەیە ئەم دەمەوێ پێت بڵێم. چیە کوڕم ئەوە دوو ڕۆژە تو هەر ئەڵێی شتەکی گرینگ هەیە پێم بڵێ بزانم چیە چت لە دڵێ بە ڕاشکاوی بڵێ. نازانم کوو دەست پێ بکەم. بڵێ کوڕی من بڵێ. دایە زۆر قورسە لێی گەڕێ. بڵێ کوڕی من بڵێ. دایە نینا داوای خانوویم لێ دەکات. ئێوە نییە خانوویەکی خۆشمان هەیە کوڕم. دایە نینا دەڵێ خانەکەین گۆ کۆنە پێویستە بچینە خانوویەکی تازە. ئەها ئەوانەی خانووی مۆدێل تازەیە داوای ئەو شتەم لێ دەکات. کوڕم تەعمیر کەوە خانووی نوێ دەرەچتەوە. دایە واز لەو مەوزوعەی بینە و تەواو ئەم نامەوێ ژنی بینم. ئێ کوڕم پێم بڵێ بزانم چت لە دڵیە پێم بڵێ. قورسە قورس. ئێ کوڕم ئەوە نیە خانیەکە نوێیە چانێ الحمدللە کرێچی نینە. دایە مەسەلەکە ئەوە نیە وەکی پێم گوتی بابەتەکە قورسە نینە داوای شتە چکەم لێ دەکات. شتەکە چیە پێم بڵێ. دایە نینا دەڵێ دەبی خانیەکە بە ناوی خۆت بی. چێ ئەتوو بەڕاستە؟ کوڕم. دایە ئەوە کێشەکەی منە ئەگەر دەتەوێ ئەمن ژنی بینم بەو نەوعەیە. ئێ کوڕم لۆ ئەتوو نازانی ئەو خانیە میراتی دوو خوشکت و برایەکتە؟ دایە ئەمن دەزانم بەڵام ئەگەر ئەتوو دەتەوێ ئەگەر حەزت لێیە ئەمن ژنی بینم ئەوە کێشەکەی منە. کوڕم حەزم لێیە بەس ئەوانیش گوناحە بەشیان بخورێتن. دایە ئێستا منەوە پێم گۆتی ئەگەر دەتەوێ ئەمن ژنی بینم ئەوە کێشەکەی منە ئەگەر پێت چارەسەر کرا ئەوە ئەهلا وسەهلەن پێت چارەسەر نەکرا ئەوە ئەو مەوزوعەی قەپات کە ئەمن ئێستا دەڕۆم جارێ بە ڕوخسەتم. یاڕەبی خوایە یاڵە یاڵە ژنی بینیتن خوایە بە قوربان لۆ ها بەدبەختم ئەمن ئێ ئەوە بەشی کچەکان و کوڕەکەشی تێدایە یەعنی گوناحم ناگاتێ ئەمن بەشیان بخۆم. خوایە گیان چەند بێ بەختم ئاواتە خواز بم ژنی لۆ ئارامی کوڕم بینم ئەویش ئەو مەرجە قورسەی لۆ دانایمە بۆیە بە ناچاری تەلەفۆنم لۆ کچەکانم کرد سبەی ئێوارێ بێنە ئێرە. سارا گیان بەس بە قوربانت بیدا بە فاتحی مێردت مەڵێ باشە؟ بە سکاڵاشم گۆتیە بە تەنیا وەرن باشە کچم شتەکی گرنگ هەیە دەمەوێ پێتان بڵێم. باشە دایە گیان باشە بەقوربان خەمت نەبێ نا سبەی ئێوارەیین باشە؟ باشە خوا حافیز کچم خوا حافیز چاوەڕێتانم. باشە دەی خوات لەگەڵ خوات لەگەڵ. هەستە کوڕم هەستە هەستە بچینە ئەڕۆینە دوکان شتت بۆ ئەکڕم باشە دەی هەستە هەستە گیانەکەم دەی وەرە بڕۆین وەرە بڕۆین. سڵاو برام چۆنی باشی حواڵت چاوی منی سحەتت کوا برام خێر بوو تەلەفۆن لۆم کرد بوو کاکە تو جارێ وەرە دانیشە چایە قاوەک با شتەکت لە بۆ گاز کەم. کورە برام وەختی هەندێ نیە ئەتوو ئیشت هەیە ئەمنیش ئیشم هەیە ئێستا فەرموو چ ئیشت بەم بوو هەتا لۆ جێبەجێ بکەم. کاکە شتەک هەیە ڕاستی دەمەوێ ژنی بینم. وەڵا پێم خۆشە خارە شەوکەتیش باسی کرد ئێ کاکە دەنایی خوای لێ بینە ئەمنیش یارمەتی دەدەم باشە. سپاس کاکە بەس کێشەکم هەیە کێشە کاکە. کێشەی چ؟ ڕاستی دەبی خانیەکەم بە ناوی بکەم. چ؟ خانی؟ کورە تو شێت بووی یا ئەمە بە شێت دەزانی؟ کورە خانیت کوو بە ناو دەکەین هەی شێتە ئەوە وەرەسەیە وەرەسە وە بەڕاستە تو؟ کاکە ئەمن برا بچکەی گوو نیمە هەر خەریکی خیتنێ بوویمە بابم هەتا لە ژیان مابوو ژنی لۆ تو هینا ئەتو هینا سەسکەی ئێ بەس ئەمن مایمە. نەخێر بابم ژنی لۆ من نەینا ئەوەندە یارمەتی منی بدا بەخۆم پارەم هەبوو تێگەیشتی؟ ئەتوش دەبی بەخۆت پارەی پەیاکەی بەتەمای ئەوەی نەبی ئەمن و خوشکەکانم بێین تەنازولت لۆ بکەین خانیت بەنا بکەین ئەوەی لە مێشکی خۆت بەدەرێ تێگەشتی؟ ئێ کاکە چ دەبێ گەر خانەکەی بەناوی من بکەن؟ قەت مستەحیلە شتی وا نابی تێگەشتی؟ ئەمن دەڕۆم ئەوەی لە مێشکی خۆت بەدەرێ.